ئەوەندە لێم مەڕوانە. بە دوو چاوە جوانەکانت لێم مەڕوانە، با وەک مەجنوون ڕوو نەکەمە ئەو کێوانە. پێکەنین و بزەی لێوت مەستی کردووم، ئیشق و جوانیت بە هێمنیت دڵی بردووم. بەیانیان زوو لەگەڵ خۆر دەردەکەوی، خەمڕەوێنی دڵ و گیانم پێت دەسرەوی. وا هەست دەکەم بە نازەوە دەمدوێنی، ئیتر بۆچی ڕازەکانت نادرکێنی؟ ئازیز بۆیە خۆشمئەوێی وەفاداری، لە ئاستی خۆم تۆ نابینم بە بێزاری. بیرت ئەکەم شاجوانەکەی من مامۆستا، دوای تۆ فرمێسک و گریانم نەوەستا. دوای تۆ فرمێسک و گریانم نەوەستا. پەیامی من. وەرە گیانە بۆت سوتاوم بۆچی ئێستا دیار نەماوی بە یادی تۆ پیاسە دەکەم تۆ ژیانمی سۆمای چاوی خۆم دەزانم بە ناچاری زیندانیان کردووی لە ماڵ. ئەیانەوێ ئەم ئیشقەمان لەبار بەرن بیخەنە چاڵ. ڕەگ و ڕیشەی خۆشەویستی هێندە قوڵە بنی نایە. کێ ئەتوانێ دەری بکا بەس لە توانای یەزداندایە. تۆوی ئیشق و وەفاداری ڕۆچۆتە ناو خوێن و گیانمان. ئەم ڕێگایە سەختەش دەبڕین. با گەشبین بین لە ژیانمان. با گەشبین بین لە ژیانمان. شەو هاتی. کە هاتی مانگەشەو بوو لە نێو دڵی تۆدا خۆم بینی. هەناسەیەکی قووڵم هەڵکێشا و توند باوەشم پێدا کردی. گوڵێکی سوورم بۆ تێنا لە پێش تۆدا دڵت بردی. ئەو ئیشقەی من و تۆ هێندە پاک و بێگەردە، پڕ بەرهەمە وەک داری بەر. گەر بەم چەشنە بۆ یەک بژین، کۆی ڕابردوومان ناڕوا بە هەدەر. کۆی ڕابردوومان ناڕوا.